هەموو کاتێکتان باش بینەرانی بەڕێزی شاشە ڕەنگینەکەی کوردسات و ماڵەکەی هەمووان. لە خزمەتتانە لە زەمبیلەیەکی نوێی بەرنامەی چارەیە دێینە خزمەتتان. پاشەوەی کە زەمبیلەی ڕابردووی چارە تایبەت بوو بە مناڵان و نەخۆشیەکانی مناڵان، ئەم زەمبیلەیە تایبەتە بە خێزان. ئەم زەمبیلەی بەرنامەکانمان لە 10 زنجیرە پێک هاتووە و هەر زنجیرەیەکیان تایبەتە بە نەخۆشییەک یاخود زیاتر لە نەخۆشییەک کە پێویستە کارە ناو هەموو خێزانێکە زانیاری هەبێت دەربارەی. یەکەم ئەڵقەی زەمبیلەی خێزان دەست پێکەین بە باسکردن لە نەخۆشییەک کە لەم ئاژەڵەوە تووشی مرۆڤ ئەبێت کە بریتییە لە پشیلە. ئەگەرچی پشیلە دەیان نەخۆشی هەیە کە دەکرێت لە ڕێگەیەوە مرۆڤ تووش بکات و لە نەخۆشیە مرۆ ئاژەڵەکانە، بەڵام ئەو نەخۆشیەی دەربارەی پشیلە زانراوە لە جۆرە جیاوازەکانی پشیلە لە شوێنە جیاوازەکانی دنیایە، ئەو نەخۆشیەی کە پێی دەوترێ دەردە پشیلە. ئەو نەخۆشیەی کە خانمان زۆر لێ ئەترسن لە ترسی ئەوەی کە یاخود نەزۆک بن یاخود خوانەخواستە تووشی لەبارچوونی مناڵەکانیان بن. لێکۆڵینەوە زانستیەکان لە شوێنە جیاوازەکانی دنیایە ژمارە و ڕێژەی تووشبوون بەم نەخۆشیە بە شێوازی جیاواز دەخەمڵێنن. لە وڵاتێکی وەک ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا وا چاوەڕوان دەکرێت 11% خەڵک واتە لە 10 کەس کەسێک دەردەپشیلەی هەبێت کە ژمارەکەیان تەنها لە ئەمریکا 40 ملیۆن کەسە. لە هەندێک شوێنی جیهانا 60% خەڵک دەردەپشیلەیان هەیە و زۆرینەی زۆری ئەم خەڵکەش نازانن کە تووشبووی نەخۆشیەکەن و لەوانەیە نیشانەیەکی کورتخایەن یاخود هیچ نیشانەیەکیان پێ دەرنەکەوێت یاخود لە قۆناغەکانی تری ژیانا نیشانەی درێژخایەنیان لێ دەرکەوێت. وا چاوەڕوان دەکرێت لە جیهانا لە سێ کەس کەسێک دەردەپشیلەی هەبێت. بەڵام پرسیارەکە ئەوەیە ئەم نەخۆشیە کە هێندە بڵاوە ئێمە چەند زانیاریمان هەیە دەربارەی؟ ڕێگاکانی گواستنەوەی دەردەپشیلە چییە و مێژووی ئەم نەخۆشیە لە کوێوە سەرهەڵایە؟ بۆ زانیاری بەڕێزتان هەندێک لە لێکۆڵینەوەکان کە لەسەر مرۆڤە مۆمیاکراوەکان کراوە، ئەو مرۆڤانەی کە چەند هەزار ساڵێک بەر لە ئێستا ژیاون، دەردەپشیلەیان تێدا دوازراوەتەوە. ئایا هیچ نەخۆشیەک هەیە کە وامان لێ بکا پشیلەمان خۆش بوێ؟ ئایا تۆ ئەو نەخۆشیەو هەیە؟ لەوانەیە هەوبێ، چونکە ئەم نەخۆشیە زۆر لەوە زیاترە کە تۆ بیری لێکەیتەوە. ئێمە باس لە نەخۆشیەک ئەکەین کە پێی ئەوترێ دەردەپشیلە، toxoplasmosis، و بەهۆی تۆکسۆپلاسماوە دروست دەبێت. تۆکسۆپلازما وەک هەر مشەخۆرێکی تر لەسەر جەستەی خانە خوێیەکەی ئەژی و پێویستی بە خانە خوێیەکەیەتی بۆ ئەوەی نەوە بخاتەوە. بۆ ئەنجامدانی ئەم کارەش هەڵەسێ بە ڕێکخستنی هێڵکارییەکی گۆڕانکاری لە مێشکا. ئەوانەی کە تووشەبن بریتین لە پشیلەکان، نێچیرە خۆڵەمێشیەکان وەک مشک و جرج و باڵندەکان و هەموو زیندەوەرە شیردەرەکان، لە نێوانیاندا مرۆڤ. بە بەڵگە سەلمێنراوە کە تووشبوونی مرۆڤ بەم نەخۆشییە ئەگەڕێتەوە بۆ سەردەمی میسڕە کۆنەکان، چونکە چەند نموونەیەکی ئەم نەخۆشییە لە مۆمیاکانی ئەو سەردەمەدا دۆزراوەتەوە. لە ئێستادا نزیکەی یەک لەسەر سێی دانیشتوانی جیهان تووشبووی ئەم نەخۆشییەن، زۆرینەشیان تەنانەت نازانن ئەو نەخۆشییەیان هەیە، لە مرۆڤی تەندروستدا زۆرجار نیشانەکانی دەرناکەون، ئەگەر دەریش بکەون نیشانەکانی لە نیشانەکانی ئەنفلۆنزا ئەچێ، بەڵام ئەوانە تەنها نیشانە فیزیکییەکانن. تۆکسۆپلازما بە هەمان شێوە لە نێو مێشکماندا شوێنی خۆی ئەکاتەوە و لە پشت دیمەنەکانەوە تێکەڵی هەڵسوکەوت و ڕەفتارمان ئەبێت. بۆ ئەوەی تێبگەین بۆچی وا ئەکات، با پێکەوە سەیری سوڕی ژیانی مشەخۆرەکە بکەین. لە کاتێکا ئەم مشەخۆرە ئەتوانێ بە شێوەیەکی پراکتیکی لە نێو هەموو خانە خوێنەکاندا زیاد بکات، بەڵام لە ڕێگەی سێکسەوە تەنها دەتوانن لە ناو ڕیخۆڵەی پشیلەدا زیاد ببن. نەوەکانی ئەم مشەخۆرە پێیان دەوترێت oocyst، لەگەڵ پاشەڕۆی پشیلەکەدا دێنە خوارەوە. تەنها لە یەک پشیلەدا زیاتر لە 100 ملیۆن oocyst دێتە خوارەوە. ئەگەر هەر گیانەوەرێکی تر، بۆ نموونە مشک، بە ڕێکەوت ئەو پاشەڕۆیە بخوات، ڕاستەوخۆ خانەکانی مشکەکە تێک دەشکێنن و تیایدا پێدەگەن تا دەتوانن کیسی خانەیی دروست بکەن. ئەگەر ئەم مشکەش لەلایەن پشیلەکەوە بخورێت، ئەوا کیسە خانەییەکان چالاک دەبن و نەوەی تر دروست دەکەن و بڵاوەبنەوە. oocyst ی نوێ دروست دەکەن، بەمەش سوڕی ژیانەکەی تەواو بێ. بەڵام لێرە کێشەیەک هەیە، سروشتی ئاسایی مشک کە هەمیشە دوورەکەوێتەوە لە پشیلە، واکات ئەم سوڕە بە ئاسانی وەک خۆی تەواو نەبێت. تۆکسۆپلازما چارەسەرێکی هەیە بۆ ئەم کێشەیە. مشەخۆرەکان خانەی خڕۆکە سپیەکانی خوێن تێگەشکێنن بۆ ئەوەی لە ڕێگەی ئەوانەوە بگەنە مێشک، لەوێش دەتوانن زاڵ بن بەسەر ترسی سروشتی و ناوەکی و نێچیرەکەیاندا. ئەو مشک و جرجانەی کە تووشیەبن لە جوڵەدا خاوەبنەوە و کاردانەوەی هێواشیان ئەبێ بۆ دەوروبەریان. لە هەمووی نامۆتر ئەوەیە کە تووشبووەکان زۆر ئارەزووی پاشەڕۆی پشیلەکان ئەکەن، بەو هۆیەشەوە بەریەکەوتنیان زیاترە بێ لەگەڵ پشیلەکاندا، ئەمەش واکات مشەخۆرەکە بتوانێت سوڕی ژیانی خۆی تەواو بکات. مشەخۆرەکە چۆن ئەتوانێت لەمەدا سەرکەوتوو بێ؟ هەرچەندە تا ئێستا ئەو میکانیزمە دیار نییە، بەڵام وا دەرەکەوێت کە تۆکسۆپلازماکە ڕێژەی دۆپامین بەرز بکاتەوە، کە گوێزەرەوەیەکی مێشکییە و پەیوەندی هەیە بە ڕەفتار و سروشتی حەزکردنی زیاد لە پێویست بۆ شتێک، هەر بۆیە لێرەدا بیرۆکەیەک یەتە پێشەوە کە ئەو تووشبووانەی تۆکسۆپلازمایان هەیە و دۆپامینیان زۆر بووە، لەگەڵ ئەو نیشانە کیمیاویانەی کە دەبنە هۆی هاوسەنگی هەستەکان، لە ئەنجامدا تووشی چی ئەبن؟ تووشی سەرسامبوونی کوژەر ئەبن. بەڵام مشکەکانیش تەنها زیندەوەر نین کە تووشی ئەم مشەخۆرانە ئەبن. هەر بۆیە لێرەدا ئەکرێت باس لە مرۆڤ و هەموو خانە خوێنەکانی تری ئەم مشەخۆرە بکرێت. ئەکرێ ئێمەی مرۆڤ بە ڕێکەوت oocyst قوت بین لە ڕێگەی خواردنەوەی ئاوی پیسەوە یان لە ڕێگەی خواردنی نەشۆراوە و یاریکردن لە نێو لمدا یاخود لە ڕێگەی پاکردنەوەی شوێنی پاشەڕۆ و مانەوەی پشیلەکان لە ماڵدا. هەر ئەم هۆیەشە وای کردووە کە پێشنیارەکرێ ژنانی دووگیان نابێت شوێنی خواردن و خەوتنی پشیلەکان پاک بکەنەوە، چونکە تۆکسۆپلازما یان دەردەپشیلە دەبێتە هۆی کێشەی گەورە لە کاتی مناڵبووندا. ئەکرێ لە ڕێگەی خواردنی گۆشتی نەکوڵاوی ئەو ئاژەڵانەوە توش ببێت کە پێشتر oocyst یان خواردووە، دەرکەوتووە کە تۆکسۆ دەتوانێت یاری بە مێشکمان بکات. توێژینەوەکان ئەوە نیشانەیەن کە پەیوەندی هەیە لە نێوان تۆکسۆ لەگەڵ حاڵەتەکانی شیزۆفرینیادا. هەروەها کاردانەوەکانی خاو دەکاتەوە و تەرکیزی مرۆڤ کەمەکاتەوە لەسەر دەوروبەرەکەی، هەر بۆیە یەکێک لە توێژینەوەکان ئەوە دەرەخات کە ئەو کەسانەی بە زۆری تووشی ڕووداوەکانی هاتوچۆ بن سێ ئەوەندەی مرۆڤەکانی تر ئەگەری ئەوەیان هەیە کە تووشی تۆکسۆپلاسما یان دەردە پشیلە بووبن. کەواتە ئایا تۆکسۆ دەتوانێت بە شێوەیەکی ستراتیژی گەشەکردوو یاری بە مێشکمان بکات بۆ ئەوەی وا لە ئاژەڵەکان و دڕندەکان بکات کە بمانخۆن؟ یان ئایا مێشکی ئێمە ئەوەنە لە مێشکی مشک و جرجەکان ئەچێ کە ئێمەش بە هەمان ئەو فێڵ و هەڵخەڵەتانانەی مێشکیانەوە کە کار لەوان ئەکات ئێمەش بکەوینە نێو هەمان داوەوە؟ ئایا تۆکسۆ هۆکاری ئەوەیە کە کەسانێکی زۆر پشیلەیان خۆش دەوێت و لە ماڵەوە وەک ئاژەڵێکی ماڵی بەخێویەکەن؟ تا ئێستا بڕیاری یەکلاکەرەوە لەم بارانەوە نەدراوە، تەنانەت هەندێک توێژینەوەی نوێش دژی ئەم بیرۆکەیەیە. بە جیا لەوەش تۆکسۆپلازما سوودێکی زۆری وەرگرتووە لە مرۆڤ بۆ ئەوەی بێتە یەکێک لە مشەخۆرە دیار و کاریگەرەکان لە جیهاندا. ئەمەش تەنها پەیوەندی نییە بەوەی کە ئێمە حەزەکەین پشیلەکانمان بێتە سەر مێزی نانخواردنەکانمان یان بیانبەینە نێو جێگەی خەوتنەکانمانەوە، بەڵکو پەیوەندی هەیە بەوەی کە ئێستا ئاستی ژیان بەرز بۆتەوە و شێوازی بونیادنانی شارە گەورەکان بە شێوەیەکن کە بوونەتە هۆی دروستبوونی سەدان ملیۆن خانەخوێی تر بۆ ئەم مشەخۆرە کە لەوانەیە تۆ و پشیلەکەشت دوو دانە بن لەوانە. بۆ قسەکردن دەربارەی دەردە پشیلە پسپۆڕمان لەوانەیە زۆر نەبێت، بەڵام ئەوانەی کە هەمانە شارەزایەکی باشیان هەیە. یەکێک لەو پزیشکانەی کە لە زانکۆی سلێمانی مامۆستایە و خاوەنی زیاتر لە 17 توێژینەوەیە تەنها دەربارەی پشیلە و لەم حەڤەیەش دوانزایان تایبەتە بە تۆکزۆپلازما یاخود دەردە پشیلە و هەروەها لێکۆڵینەوەی ماستەرەکە یاخود ماستەرنامەکەی تایبەت بووە بە دەردە پشیلە. پرۆفیسۆری یاریدەدەر دکتۆر ڕێبوار بار ئەحمەد میوانمانە بە سوپاسێکی زۆرەوە. پرسیاری یەکەم کە ئەمەوێت دەست پێ بکەم لەم بابەتە لەبەرەی نەخۆشیەکە بە دەردە پشیلە ناسراوە. هەموو پشیلەیەک دەکرێت مرۆڤ تووشی دەردە پشیلە بکات؟ ئەم پشیلەی کە دێ بە تەنیشتمانا دێتەوە ڕا ئێمە با لێی نەترسین چونکە هەموو پشیلەیەک لەم وڵاتە لەم شارە لەم جێگایە شەرت نییە دەردە پشیلەی هەبێ چونکە ئەو پشیلانەی کە پاک ڕاگیراون کە تەندروستن هیچ ترسمان لێ نەبێ لە ژیانیشا چۆن ئێمە مرۆڤ ئەژێین ئاژەڵیش ئەژێ ئەتوانین هاوبەشی ژیانی بکەین و لە ناو ماڵیشا وەکو خۆمان بژێن. ئەوانەی کە لە نێوان مرۆڤ و ئاژەڵا هاوبەشن و ئەکرێ بۆ یەکتری بگوێزینەوە. ئەگەر لە حاڵەتێکا پشیلێکمان هەبێت نەخۆش بێت کە دواجار یەنە سەر وردەکاری نەخۆشیەکە پاک نەبێ نەکوترابێ بۆ شەوی کە جەنابت باست کرد بەدەستدان لە تووکی پشیلەکە نەخۆشیەکەمان بۆ گوازرێتەوە؟ یەکەم شت کە جەنابت باسی لێوە کرد ئێمە پشیلەیەکمان هەبێ نەکوترابێ پاک و خاوێن نەبێ شەرت نییە ئەوەی نەکوترا و پاک و خاوێن نەبێت تووشی دەردە پشیلە بووبێ. بە تێستێکی ئاسان ئەتوانین لە هەرچ لابێک بێ لابەکە تێستەکە پیسەکەی پیسایەکەی ئەبەین لە لابەکە. تێستی بۆ ئەکەین ئەگەر پاک بوو لە تێستەکە ئەوە پێی ئەڵێین negative ە و ئەم پشیلەیە تووشی دەردە پشیلە نەبوو. ئەگەر پیسیەکەی positive بوو ئەوە ئەڵێین ئەم پشیلەیە هەڵگری نەخۆشیەکەیە ئەتوانێ بیگوازێتەوە بۆ ئێمە. گریمان نەخۆشیەکە لە پشیلەکە هەیە، پشیلەکە فعلا infect ە بە toxoplasma، بە دەستدان لە تووکەکەی نەخۆشیەکەت بۆ گوازرێتەوە؟ بە دەستدان لە تووک لیک ڕژان بەسەر خواردنا ناگوێزرێتەوە، تەنها لە ڕێگای پیسایەکەیەوە ئەویش پیسایەکەی بمێنێتەوە بۆ ماوەی 24 بۆ 48 کاتژمێر ئینجارە لە پیسایەکەوە تۆ تووش ئەبی. بۆ؟ چونکە ئەم پیسایی کە لە لەشی پشیلەکەوە دەرئەچێ ئەو 24 48 کاتژمێرە stage ێکی کە لە تۆکسەکارەکە تێئەپەڕێنێ ئینجار ئەو کاتە ترسناکە بۆ مرۆڤ کە دەستکاری پیسایی پشیلەکە بکات. یانی ئەگەر پشیلەیەک تازە پیسایی کردبوو، مرۆڤ بە بەکارهێنانی جووتە دەستکێشی ئاسایی فڕەی با لە ماوەی 24 تا 48 کاتژمێری یەکەما یانی شەو و ڕۆژی بەسەرا تێنەپەڕیبوو، ئەو کاتە ئەگەری گواستنەوەی نەخۆشیەکە کەمترە یاخود ئەگەری نییە؟ قوربان ئێمە هەموو کات ئەڵێین تۆ کە کاتێک معامەلە لەگەڵ پیسیا ئەکەی باشتر وایە تۆ دەستکێشێکت لە دەسا بێ هەرچ کات و هەرچ ساتێک بێ بۆ ئەوەی خۆت بپارێزی کە خۆ پاراست دەور و پشتەکەشت پاراستوە ئینجارە ئەمە پیسێکە کە ئێمە هەڵی ئەگرین بە دەستکێشەوە وا باشتریشە ئێمە زۆر کاتیش ئەڵێین ئەو ئافرەتانەی کە دووگیانن هەوڵ بدەن کەمترین کات کەمترین ملامەسەیان هەبێت لەگەڵ پیسی پشیلە بۆ ئەوەی دوور بێ لەو نەخۆش لەو نەخۆشیەوە تەنها ئەوەش با بزانین ئێمە هەر ئەڵین دەردە پشیلە پشیلە تەنها ترسناکی لە دەردە پشیلە نیە toxoplasmosis چەند نەخۆشی کەش نەقڵەکە Toxocara cati یعنی کرمێکە لە ناو زگی بەشەرە لە ناو ڕیخۆڵە ئەمە یەک دوو بە نینۆکەکانی لەوانەیە چونجرک لێ با تووشی بریناریەکەکە لە ڕێگای بریناریەکەوە نوعە بەکتریایەک هەیە ئەچێتە ناو لەشەوە و تووشی نەخۆشیەکە یعنی ئێمە با زۆر لێی نەترسین بیکەین بە هاوڕێی خۆمان کە کردمان بە هاوڕێی خۆمان پاک و خاوێن ڕای ئەگرین پاک و خاوێن ڕامانگرت لێی نەترسین. باشە کەواتە ئەوەی کە تا ئێستا تێگەیشتم بە تایبەتی دەربارەی دەردە پشیلە ئەوەی کە نەخۆشیەکە ئەگوازرێتەوە پیسایی بەجێماوی پشیلەکەیە نەک پشیلەکە خۆی ئەو پیسایەکە پێویستەکە شەو ڕۆژێک تاکو دوانی بەسەرا تێپەڕی بێ ئینجا ئەیگوازێتەوە لەمە زیاتر ئەگەر هەفتە و دوو هەفتە مابێتەوە هەر ئەیگوازێتەوە؟ حەتمەن ئێمە کە باسمان کردمان 24 کاتژمێر بەسەریا بچێ تا دوانزە بۆ 18 ڕۆژ بۆی هەیە بیگوازێتەوە ئەمە یەک دوو تەنها لە ڕێگای پیسەکەشەوە ناگوازرێتەوە ئێمە چەنەها ڕێگای کە هەیە کە بۆ مرۆڤ ئەگوازرێتەوە. باشە جا پێشەی باسی ئەو ڕێگایانە بکەین با جارە بەس لەسەر پیسایەکە بمێنینەوە. من ئەوەی کە خوێنمەوە وەک هەمیشە خۆتەزانین بە خوێنمەوە بەرنامەکان باس لەوا کات ئەڵێ گواستنەوەی نەخۆشیەکە لە کەش و هەوا شێدارەکانە جیاوازی هەیە لەگەڵ کەش و هەوا گەرمەکانە وڵاتی ئێمە یەکێک لە وڵاتانی کە پێوترێت چوار فەسڵە زستانمان هەیە بەهارمان هەیە پایزمان هەیە و هاوینیشمان هەیە وڵاتانی تر تا ڕادەیەک وانە ئەوروپا بە شێوەیەکی گشتی شێدارە. وڵاتی شێدار و وڵاتی گەرم کامیان نەخۆشیەکە لە پیسایەکە هەڵبەت وەک وتمان هەموو پیسایی هەموو پشیلەیەک نەخۆشیەکەی پێوە نییە دەبێت پشیلەکە یەکەم جار نەخۆش بێ ئینجا پیسایەکە نەخۆشیەکە ئەگوازێتەوە بەڵام گریمان پشیلەیەکمان هەیە پیسایەکەی نەخۆشیەکە ئەگوازێتەوە و شەو ڕۆژێک بەسەر پیسایەکە تێپەڕیوە لە چ کەشێکە نەخۆشیەکە خێراتر ئەگوازرێتەوە لە کەشی گەرمە یاخود لە کەشی شێدار و ساردە؟ جەنابت باسی environment ەکەی باسی کەش و هەواکەی باسی بیئە ئەکەی با بە هەر سێ زمانەکە بۆینە وەکو هاوڕێیانی غێر زمانیشمان گوێیان لێ بێت حەتمەن ئەو ئەو وڵاتانی کە شێدارن زۆر احتیمالی گواستنەوەی هەیە و باشترین ئەوەش ئێمە با بڵین کۆمەڵێ research کراوە توێژینەوە کراوە لە وڵاتی خۆمانە لە عێراق لە بەسڕەوە تا زاخۆ ئەو record انی کە زۆرترین record کراوە ئێمە بە نسبەی دانیشتوان باسکەین باسی بەغا ئەکرێ زۆرترین دانیشتوانی تیا زۆرترین record یش لەوێ کراوە بەڵام لە بەسڕەش تایەتی record کراوە لە دهۆکیش کراوە ئەمە شێدارەکە تەئسیری زیاترە کە لەو جێگانی کە شێی هەیە نسبەی ئەو کەسانی کە توش بوونە. نسبەکەیان بەرزترە لە ئەو جێگایانەی کە شێدارن. کەواتە لە شوێنە گەرمەکان و لە کەشە گەرمەکانا نەخۆشیەکە خاوترە گوازرێتەوە. خاوترە گوازرێتەوە، بەڵام ئەو جێگایانەی کە شێیە چونکە ئەو موسەببی نەخۆشیەکە پێویستیەکی بە شێوەی بە جێگایەکی شێدارە، ئەوەش هەیە پشیلە یەک عادەتێکی هەیە پیسێکەی کە ئەیکا هەوڵەدا بە شتێک دایپۆشێ ئەگەر لە ناو باخ بێ ئەگەر لە دەرەوە بێ لەسەر گڵ بێ هەوڵەدا پیسێکەی داپۆشێ ئێمەیش کە مرۆڤ کە ئەچینە سەر باخەکەمان زۆر کات بەدەستی بێ دەستکێش ئیش و کارەکانمانەکەین نازانین پیسای پشیلە لەویا شاراوەتەوە یا ماوەتەوە دەستکاریەکەین و یەکێکە لەو ڕێگایانی کە بە دەستمانەوە گوازرێتەوە یا دەستمان نەشۆردووە و ئەی خۆین نانەخۆین یا لە ڕێگای کۆمەڵێ برینی بچووکمان هەیە لێوە ئەچێتە ژوورەوە. جا ئەو ڕێگایانی تری گواستنەوە پاش کەمێک تر باسی ئەکەین. وەک بمان باس کردن لە پێشەکی بەرنامەکەیا ژمارەی تووشبووان لە دنیا بە پێی شوێنی دنیا جیاوازی هەیە. تەنها لە ولایەتە یەکگرتووەکانی ئەمریکایا وا چاوەڕوان ئەکرێ کە 40 ملیۆن کەس ئەم نەخۆشییان هەبێ، لە دە کەس کەسێک هەیەتی، بەڵام لە سەرانسەری جیهانا ڕێژەکە ئەگۆڕێ، لە هەنێک شوێنی دنیا لە دە کەس شەش کەس هەیەتی، بەڵام لە سەرانسەری جیهانا وا چاوەڕوان ئەکرێت لە سێ کەس کەسێک دەردە پشیلەی هەبێ. ئەم نەخۆشییە چۆن دەستنیشان ئەکرێ لە مرۆڤا؟ بەڕێز زانا عوسمان کە یاریدەدەری تاقیگەیە باس لە شێوازە تاقیگەییەکانی دەستنیشانکردنی دەردە پشیلە ئەکا، پاشەوە گەڕێمەوە خزمەتتان بۆی باس لە ڕێگاکانی تری گواستنەوەی دەردە پشیلە بکەین جگە لە پیسایەکەی، لەگەڵمان بن. ئێمە وەکو جەماعەتی موختەبەری بە چەند جۆر sample مان بۆ یەت بۆ موختەبەری بۆی فەحسی بۆ بکەین بۆ نەخۆشی دەردە پشیلە Toxoplasma بە چوار sample یەت بە چوار نمونەیەت یەکێ لە نمونەکانمان نمونەی خوێنە یەکێ لە نمونەکانمان نمونەی شلەیە کە لە چەند شوێنێکی جیاواز وەرەگیرێت وەکو چواردەوری دڕکەپەتک ئەو شلەی کە لە چواردەوری دڕکەپەتکە ئەو شلەی لە چواردەوری مناڵە پێش لە دایک بوونی و یاخود ئەو شلەی کە لەناو ئەو کیسەیە کە نەخۆشەکە تووشی کیسێک بووە دکتۆرە بەڕێزەکان لێ وەرەگرن و ئەینێرن بۆ مختبەر یاخود پیسایی پشیلەیە کە بزانین توش پیس بووە بە Toxoplasma یاخود نا. لە دوای ئەوە بە پێی ئەم sample انە ئێمە ژوورەکانمان جیا ئەکرێتەوە لە ناو موختەبەرە هەر sample ێک ئەچێ بۆ ژوورێک یەکێ لەو ژوورانەمان ژووری serology یە کە ئەتوانرێت IgG و IgM بۆ Toxoplasma دیاری بکرێت ئەمیش لە ڕێگای خوێنەوەیە کاتێک کە sample ێکی خوێنمان بۆیەت تەسلیمی ژووری serology ئەکرێت. جەماعەتی serology پێمان ئەڵێن ئایا IgG و IgM ەکەی positive ە یان نا، کە دکتۆر ئەتوانێت لەم ڕێگایەوە قەرار با بۆ نەخۆشەکە کە ئەم نەخۆشە توشبووە یان نا، یان پێویستی بە عیلاجە یان پێویستی بەوەیە کە بەس متابەعە بکرێت. کە ئێستا خۆشبەختانە جیهازی زۆر پێشکەوتوو لە موختەبەرەکانا هەیە کە لە strip ۆ کە strip یشمان هەیە و جیهازیشمان هەیە strip ەکان دە بۆ چار پانزە دەقە ئەتوانین قەراری لەسەر بدرێ و جیهازەکانیشمان وا پێشکەوتووە تەنانەت ئەتوانین لە دوای 18 دەقە نەتیجەکان بینەوە بە دکتۆرە بەڕێزەکانمان. بەشێکی ترمان هەیە کە بەشی molecular ە ئەم بەشەمان دوو جۆر sample وەرەگرێت یان ئەوەیە sample ی شلەیە یان ئەوەیە sample ی خوێنە کە بە جیهازی PCR ئەکرێ پێشکەوتووترین بەشی موختەبەریە کە ئەتوانی نەتیجەی لێوە وەربگری کە بە تەواوەتی ئیش لەسەر DNA ئەکات کە ئەمەش دکتۆر ئەتوانێت قەراری تەواتی لەسەر بات بۆ نەخۆش کە توشبووە یان نا. بەشی سێیەممان بەشی histopathology یە کە ئەمەش لە رێگای یان fluid یان biopsy پارچە گۆشت بە زمانی خەڵک ئەهێنرێت بۆ ئەم بەشە. دکتۆرە بەڕێزەکانی بەشی histopathology ڕاستەوخۆ ئیشی لەسەر ئەکەن کە ئەمانەش هەندێ جار لەو sample ەی کە بۆیان نیە گومان ئەکەن کە توشبووی Toxoplasma بێت بۆیە بە contact لەگەڵ بەشی molecular یان serology داتایەکی باش وەرئەگرن بزانن IgG و IgM ەکە یاخود DNA parasite ەکە مەوجودە. بە هەردوولا لە بەشی molecular و serology لەگەڵ دکتۆری histopathology قەراری تەواوەتی ئەدرێت، ڕاپۆرتێک ئەنوسرێتەوە بۆ دکتۆری ئیخسایی، دکتۆری ئیخسایەکەش قەرار لەسەر نەخۆشەکە ئەیا بە نەتیجەی هەردوولا. بەشی ئاخیرمان بەشی isolation ە کە ئەم بەشەمان لە lab ا زۆر تازەیە بۆ ئێرە ئەویش لە ڕێگای. culture ەوەیە. Tissue culture ەوەیە کە ئەمە بەشێکە تازەیە بۆ ئێرە بەس وەکو بۆ زانیاریتان ئەم lab ەشمان هەیە لە ناو موختەبەرە. لە بڕگەی یەکەمی بەرنامەکە باسمان لە باوترین ڕێگا یاخود ئەوەی کە خەڵک لێیە ترسێ و ئەوەشی کە ڕاستیە توک و لیکی پشیلە نەخۆشیەکە ناگوازرێتەوە بەتایبەتی دەردە پشیلە باسی نەخۆشەکانی تری پشیلە ناکەین بەڵام پیسایی گوازرێتەوە بەتایبەتی لەو شوێنانەی کە شێدارن جەنابی پرۆفیسۆر یایر دەر دەمەوێت دەربارەی ئەو بابەتە زانیاری زیاتر وەرگین دەردە پشیلە تەنها لە ڕێگەی پیساییەکەوە ناگوازرێتەوە. پێشتر باسی ئەوەت کرد کە کەسێک لەناو باخا باخداری بکات بە دەستی ڕووتی بەبێ دەستکێش دەست بخاتە ناو گڵەکەوە ئەکرێت لە ڕێگەی نینۆکیەوە و پاشەوە گەر بە باشی دەست نەشۆ یاخود نینۆکی درێژ بێ بیکاتە ناو دەمیەوە نەخۆشیەکە بگوازێتەوە. ئەوەت فەرموو کە دەکرێت کەسێک برین لەسەر دەستی هەبێت لە ڕێگەی برینەکەوە گەر پیساییەکی نەخۆش لەناو گڵەکە هەبێ بیگوازێتەوە. جگە لەمانە. ئێمە ئاژەڵ بەخێوەکەین، مەڕ و بزن و مانگا، گۆشتەکەشی ئەخۆین. بەڵام ترسناکەکە لێرایە، گۆشتەکە کە ئەخۆین ئەیهێنینە ماڵەوە چۆن مامەڵەی لەگەڵا ئەکەین. ئەوانەی کە توش بوونە، با بڵێین سە کەس توش بووە، record مان کردووە کە ئەم سە کەسە تووشی دەردە پشیلە بوونە. ئا لێرە یەک کەوانەم بەرێ. من پێشتر باسم لە ژمارەکان کرد لە دنیا لە ئەمەریکا لە دە کەس کەسێک هەیەتی کە ئەوان دەڵێن 11% کەسێکیش زیاترەکە لە هەندێک وڵاتە لە دە کەس شەش کەس هەیەتی بەڵام لە سەرانسەری جیهانە وا چاوەڕوان کرد لە سێ کەس کەسێک هەیبێ لە کوردستان و عێراق داتامان هەیە؟ ئەو داتایە بە داخەوە هێشتا record ێکی تەواو نەکراوە بەڵام وەکو نسبە کە ئێمە خوێندبێتمان و لەسەر و research کرابێ لەسەری لە سە ئافرەتی دووگیان کە بەریان یانی تووشی لەبارچوون بوونە سا 37 بۆ 42یان record کراوە کە سەبەبەکەی هۆکارەکەی دەردە پشیلە بووە ئەمەش لەلایەن هەمان ئێمە و لەلایەن دکتۆرە هاوپیشەکانمان دکتۆری مرۆڤ. بەڵام جەنابت پرسیاری ئەوە لێکردم ڕێگای گواستنەوەکان چۆنە بێ ئێمە ئەو بۆ باسمان کرد کە گۆشتەکە ئەهێنینەوە بۆ ماڵەوە باسی ئەوەشمان کرد کە وتمان سە کەس کە تووشی نەخۆشی دەردە پشیلە بوو بێ لە سا هەشتای لە ڕێگای غەیری پیسێکەوە تووش بووە یانی لە سا پیسەکە تەنها لە سا بیستی لە سا بیستی نەخۆشەکە لە ڕێگای پیسی پشیلەوە تووش بووە بەڵام لە سا هەشتای لەم ڕێگایانەوە تووش بووە کە ئێستا من و جەنابت بۆ بینەرانمان باسیان ئەکەین یەکەم ڕێگا کە ترس ئەوەیە لە ڕێگای گۆشتەوە تووشەبێ لە ڕێگای گۆشتی سپی یا گۆشتی سوور گۆشتی مریشک یا گۆشتی سوور کە مەڕ و بزن و مانگا ئەگرێتەوە. ئەمانە مەڕ و بزن و مانگاکە خۆیان تووشی نەخۆشی دەردە پشیلە بوونە، بەڵام نیشانەکانیان لە لە ئاژەڵەکە دیار نییە، بەڵام چی کات دیارە ئەوانیش تووشی بەرهاویشتە ئەبن، ئەوانیش تووشی بەرخستن ئەبن. بەڵام کاتێک ئێمە لە قەسابخانە کە سەرەبڕێ خۆ فەحسی ناکرێ ئەمە بەری خستوە یا بەری نەخستوە یا توشی دەردە پشیلە بوە یا دەردە پشیلە نەبوە ئێمە بۆ ماڵەوەی ئەهێنین کە بۆ ماڵەوەی ئەهێنین بە چەقۆکەمان چەقۆکە ئەیبڕین کە دوای ئەوەی بە چەقۆکە بڕیمان ئەیخەینە ناو مەنجەڵەوە یا ئەیکەین بە کەباب یا ئەیکەین بە تکای ئەیخۆین باش ناکوڵێنرێ باش نابرژێ ئەمە یەکێک لەو ڕێگایانە کە خۆمان تووشی ئەبین ئەمە یەک. دوو، لە ڕێگای چەقۆکەوە کە بەکارمان هێناوە چەقۆکە ناشۆین بە باشی یا هەر directly، ڕاستەوخۆ، گۆشتەکەمان پێ تەواو کرد دێین خەیارەکە و پیازەکە و تەماتەکە ئەکەین بە زەڵاتە. ئەمە ئەوە. دوو، سێیەم، ئەو تەختەی کە گۆشتەکەمان پێ چاک کردووە ئەوەش بە پاکی چارەسەر ناکرێت، پاک ناکرێتەوە، هەمان شت کۆمەڵە processing ی بەسەرا ئەکەین با بڵێین ئەو قاپەی کە گۆشتەکەشمان تێکردووە شۆردوومانەتەوە دوای برنجەکەی پێ ئەشۆینەوە لەوانەیە یا بە پڵاوەی کەین یا بە قوبڵی ئەیکەین بە باشی ناکوڵێنرێ یەکێکە لەو ڕێگایانی کە نەقڵە بێ ئەمە لە ڕێگای گۆشتەوە جا من یەک یەک ئامۆژگاری کەشم هەیە ئەلێرا ئەگەر بتوانم بیکەم بۆ هاوڵاتیانی خۆمان بۆ بینەرانمان ئەگەر گۆشتمان هێنایەوە با ئەو ئەو خوشکانەمان کە دووگیانن تۆزێک دوورکەونەوە لە چاککردنی گۆشت با ئێمەی پیاوان ئەو کارە هەڵگرین ئەو کارە هەڵگرین گۆشتەکە چاککەین ئەمە ئەوە. دووەم، بێجگە لە گۆشت، ئێمە لە ماڵەوە ئاگامان لێ نییە نانمان داناوە، نانی تیری یان برنجمان داناوە یان نیسکمان داناوە، ئاگامان لێ نییە سیسرکە یا مشک بەویا تێئەپەڕێ. یا مێش کە چووەتە سەر پیسی پشیلەکە بە هەڵی گرتووە، پیسیەکەی هەڵگرتووە، بەشێکی زۆر کەمی لە پیسیەکەی هەڵگرتووە، ئەو ئەو پیسیەی کە لە پشیلەیەکی نەخۆشەوە یەت ئەنیشێتەوە سەر نانە تیرێکە یا نانی هەست سەمونەکە یا ئەنیشێتەوە سەر برنجەکە یا نیسکەکەمان کە لە دەرەوە داناوە. ئەمە دوو. سێیەم کە ئێمە زۆر ئاشنانیمان پێی لە ڕێگای سەوزە و میوەشەوە نەقڵە بێ. چۆن نەخۆشیەکمان هەیە کە ئەڵێن هاری سەگ، ئەڵێن با یا کیسی ئاوی لە زگمانا دروستە بێ، ئەڵێن لە ڕێگای سەوزەوە پیسی سەگ تووشی کردوین، بەڵام هەمان شت پیسی پشیلەش لە ڕێگای سەوزەوە میوەوە تووشی نەخۆشی دەردە پشیلەمانەکە. ئەمە چەند ڕێگایەکی ئاسان و کورتەباسێک لە ئەو ڕێگایانەی کە لە ئاژەڵەوە بۆ مرۆڤ نەقڵە بێت، بەڵام لە مرۆڤ بۆ مرۆڤیشەوە نەقڵە بێت. جا ئەوە هەڵەگرین بۆ بڕگەی داهاتوو. پرسیارەکە ئەوەیە ئەو کاتەی کە بێ ئەوەی ئاگامان لە خۆمان بێت لە ڕێگەی پیسایی پشیلە یاخود لە ڕێگەی گۆشت و مریشک و سەوزە و نانی تیری یاخود هەر جۆرە نانێکی تر بێ نەخۆشیەکەمان بۆ گوازرایەوە دەرەنجامە هەناویە درێژخایەنەکانی لەسەر مرۆڤ چیە؟ چونکە دەردە پشیلە تەنها بۆ ئافرەت موشکیلە نیە بەڵکو بۆ مناڵ و بۆ گەورەش کێشەیە و جۆری کێشەکان چین؟ پرسیارمان لە پزیشکێکی هەناوی کرد بۆی دەربارەی کێشە درێژخایەنەکانی دەردە پشیلە بدوێ، پاشەو گەڕێنە خزمەتتان بۆی پرسیار لە جەنابی پرۆفیسۆر یاریدەر بکەم ئایا دەردە پشیلە لە مرۆڤ بۆ مرۆڤ دەگوازرێتەوە یان نا؟ لەگەڵمان بن. بەشەر عادەتەن توشی ئەم نەخۆشیە بن لەبەر ئەوەی تەداخولی ئەو بازنە ئەکا کاتی بۆنمونە گۆشت ئەخوا گۆشتی ئەو حەیوانە خوا کاتی بەباشی معالجە نەکراوە و پاک نەکراوە یان بەباشی نەبرژاوێتەوە یان کاتی تەدەخولەکە لەگەڵ ژیانی پشیلەیە کاتی پشیلە بەخێوەکە یان بۆنمونە حەدیقە پاکەوەکە دەستی ناشۆرێ تووشی ئەم نەخۆشیە ئەبێ. عادەتەن ئەم نەخۆشیە نەخۆشی خەتەریک نیە بەتایبەت ئەگە یەکیک مەناعەتی زۆر بەقوەت بێ نەخۆشیگی ئیعتیادیە کات سێرەکەیت نەخۆش ئەو کەسەگە توشی هەڵامەتیگی بەسیتە بێ سەر ئێشیگی بەسیتە بێ بۆ ماوەی دوو ڕوو سێ ڕۆژ دوای ئەوە چاکە بێ بەڵام مەترسیەگەیە لەسەر دوو شت یەکەم شت هەر کەسیک مەناعەتیگی نیە بۆ نمونە دەرمانیگی دەرمانیگی بەقوەت کاتی ئەو مەناعەتە داوەزنێ، دەرمانەیلیگ هەیە مەناعەت داوەزنێ، یان ئەگە لە کاتی حەمل، لە کاتی حەملیش ئەمە توزیگ مەترسیدارە لەبەر لەسەر مناڵەگە. عادەتەن یەک دراساتیگ هەیە ئەڵێن تەقریبەن لە سا 50 تا شەسی خەڵکەگە لە مرۆڤەگان تووشی ئەم نەخۆشیە بوون لە ڕۆژی لە ڕۆژان، بەڵام نەخۆشیگی خەتەر نییە. کەی ئیمە ئەبێ فەحس بکەین؟ عادەتەن فەحس بۆ نەخۆشی پشیلە عادەتەن فەحسێکی ڕۆتینی نییە، بەڵام کاتی سێرەکەیت نەخۆشیگ هەیە عادەتەن ئەگە حامیلەیگ هەیە مناڵەگەی تووشی نەخۆشیە بێ یان سێرەکەیت ئاوەگەی کەمە یان حسەکەی وەکی نمووی تەبیعی نییە عادەتەن دکتۆری ژنانەگان ئەو ژنە ئەینێرن بۆ فەحسی پشیلە. عادەتەن ئەگە حامیلە تووشی نەخۆشەگە بوو بەلە حەملەگەی یعنی بەلە حەملەگەی تووشی نەخۆشیەکە بوو عادەتەن مەترسیدار نییە. دوای ئەوە ئەگە نەخۆشەگە ئەو حامیلەگە تووشی نەخۆشیەگە بوو لە یەکەم سێ مانگ عادەتەن نەخۆشەگە یان مناڵەگە تووشی لەبارچوونە بێ ژنەگە تووشی لەبارچوونە بێ. و عادەتەن جاروجار هەیە تەداخولی نمووی نەخۆش مناڵەکە بۆ نموونە ئاو لە ناو مێشکی گەورەوە بێ یان ئاو یان لەوانەیە تەسیری بکە لەسەر چاوی ئەگەر لە دووم سێم مانگ تا شەشم مانگ عادەتەن ئەم نەخۆشیە تەداخل ئەنیەکە یعنی توزێک تەسیرەکەی زۆر گەورەترە لەبەر ئەوەی ئەم ماوە ئەندامی ناو جەسەدی مناڵەگە دروسە بێ سێرەکەیت عەینەن شت. تەدەخولی نموویەکە، تەدەخولی نموو چاوێکە، لەوانەیە مێشکی ئاو تیای دروستە بێ و دوای ئەوەشە لەوانەیە تووشی لەبارچوون بێ. ئەگەر لە شەشم مانگەوە تا نۆم مانگ بێ عادەتەن تەئسیراتی کەمترە لەبەر ئەوەی ئەم نەخۆش ئەم مناڵە لە ناو زگ دایکی دروست بووە بەڵام لەوانەیە تەئسیرێکی بێ لەسەر چاوی مناڵەکە. باش ئەگەر جگە لە حەمل کی تەئسیری هەیە؟ تەئسیراتی ئەم نەخۆشی هەیە لەسەر ئەو کەسەیلە ئەوە مەناعەتیان زەعیفە ئەگە یەکی مەناعەتی بەقوەت بێ هیچ عەرازی نییە وتمان چۆن باسمان کرد لە بیدایەتەوە لەوانەیە تایگی بەسیتیک بێ لەوانەیە سپڵی توزیک ئاوساوە بێ لەوانەیە توزیک گرێک بۆی دروست بکرێت بە ماوەی مانگ دو مانگ ساڵ دو ساڵ خۆی چاکە بێ بەبێ چارەسەر بەڵام ئەو کەسەیلە ئەوە مەناعەتیان زۆر کەمە بۆ نمونە نەخۆشی ئێدزیان هەیە یان دەرمانیک هەیە و وەکی ئیستیرۆید بەکارێنن ئەوە عادەتەن نەخۆشیەکە بڵاو بوو لە ناو گیانیان و تەسیراتی هەیە لەسەر مێشک لەوانەیە بیهێزی بکە لەوانەیە تووشی گەشکەی بکە لەوانەیە تووشی جەڵتەی بکە باش چارەسەر یەکەم شت بێن بۆ چارەسەر پێش چارەسەر ئەبێ سێری ئن بکەین چۆن تەشخیص ئەکرێت عادەتەن تەشخیص پێویست ناکە نەخۆشەکە بنێرین بۆ فحوسات جگە لە حامیلە ئەگەر تووشی مشکلە بوو لە کاتی حەملەکەی ئەو عادەتەن ئەینێرینێ بۆ فحوساتی سیرۆلۆجی بۆ ئەو نەخۆشەکەی بدۆزینەوە بزانین ئەو نەخۆشە ئایا تووشی نەخۆشیەکە بووە یان نە. عەینەن شت ئەگە بۆ نمونە یەکی لەسەر مەناعەتی کەمە نەخۆشی ئێدزی هەیە نەخۆشی لەسەر دەرمانێکی درێژخایەنی ستیرۆیدە و تووشی ئەم نەخۆشی لە بوو بۆ نمونە گەشکە و ئەو شتەی عادەتەن ئەینێرینەی بۆ ئەو فەحسەیلە یان بۆ نمونە سپڵی گەورە بووە یان گرێک بۆی دروست بووە ئەینێرینە بۆ ئەو فەحسەی بزان دڵنیا بن ئەم نەخۆشی هەیە یان نا عادەتەن ئەم نەخۆشیە پێویستی بۆ چارەسەر نییە. پێویستی بۆ چارەسەر نییە لەبەر ئەوەی نەخۆشیکی زۆر ئاسانە و کە وتمان تەقریبەن 50% تا 60 خەڵکەکە تووشی ئەم نەخۆشیە بووە ڕۆژی لە ڕۆژان بەڵام ئەگە تووشی مزاعفاتی کرد ئەم نەخۆشیە لەو کاتە ئیمە عادەتەن عیلاج بەکارێنین ئایا ژنی حامل پێویستی بۆ عیلاج هەیە؟ نەخێر ژنی حاملیش پێویستی بۆ عیلاج نییە لەبەر ئەوەی ئەم عیلاجە ئەوە بۆ ئەم نەخۆشی هەیە مزاعفاتی هەیە لەسەر مناڵەکە لەبەر ئەوە عادەتەن دکتۆری ژنانەکان محاولە کەن قدر امکان عیلاجێک بدەنە ژنەگە کە مەناعەتی بەرزەوە بێ بەڵام وەکی عیلاج عیلاجی چارەسەری کۆتایی بۆ ئەم نەخۆشیە ناکرێت. لە بڕگەکانی ترا باسمان لە ڕێگاکانی گواستنەوەی دەردە پشیلە کرد لە پیسایی پشیلە لە چەقۆ لە تەختەی گۆشتجینین و سەوزە چاککردن لە ڕێگەی قاپی شوشتنەوەی برنج و لێنانی برنجە و هەروەها لە ڕێگەی نانیشەوە گەر نەزانین بە باشی مامەڵە لەگەڵ ئەمانە بکەین و شوێنی هەڵگرتنەکەیمان نەبێت کە تاکو ئێستا کە پێی گەیشتوین ڕێگەکانی گواستنەوەی نەخۆشیەکەیە لە ئاژەڵەوە بۆ مرۆڤ و لە ئاژەڵەوە بۆ سەوزە لەوێشەوە بۆ مرۆڤ یاخود لە ئاژەڵەوە بۆ نان لەوێشەوە بۆ مرۆڤ. ئەوەی کە پرسیارە ئەمانی وەڵامەکەی وەرگرین ئایا لە مرۆڤ بۆ مرۆڤ دەگوازرێتەوە؟ جەنابی پرۆفیسۆر یاریدەدەر. بەڵێ چۆن لە ئاژەڵ بۆ مرۆڤ ئەگوازرێتەوە مرۆڤ بۆ مرۆڤیش ئەگوازرێتەوە بەڵام indirect نەک باشە بە شێوەیەکی ناڕاستەوخۆ. بە شێوەیەکی ناڕاستەوخۆ. بۆ نموونە کۆمەڵێک نەخۆشیمان هەیە ئەڵێ مەسەلەن کۆرۆنا بۆ نموونە ئەڵێ ڕێگەی وردە پرژەوە ئەگوازرێتەوە. یا لە ڕێگەی هەناسەوە ئەگوازرێتەوە. لە ڕێگەی هەناسەوە ئەگوازرێتەوە. هەندێک نەخۆشیمان هەیە لە ڕێگەی سەرجێیی کردنەوە ئەگوازرێتەوە. هەندێک نەخۆشیمان هەیە لە پێستایە لە ڕێگەی بەرکەوتنی پێستەوە ئەگواستەوە دەگوازرێتەوە. دەردە پشیلە لە مرۆڤ بۆ مرۆڤ لە کامیان ئاگوازرێتەوە؟ لە ئەوانەی کە غێر مباشرن یانی ناڕاستەوخۆن، Indirect، لە ڕێگای گواستنەوەی خوێن. یانی خوێنی کەسێک کە تووش بوو بە دەردە پشیلە؟ من کە تووشی دەردە پشیلە بوومە و نەمزانیوە یەم خوێنە بەخشم، ئەو خوێنەی من فەحس ناکرێ بۆ دەردە پشیلە، ئەیرێ بە مرۆڤێکی کە ئەوە ئێمە گواستمانەوە بۆ مرۆڤ. دکتۆر تاو ڕادەی کە ئاگادارم زۆر پشکنین بۆ. خوێن ئەکرێت، ئەوەی ستاندەرانی کە لە جیهانا هەیە لە کوردستانیشا هەیە پێش تێکردنی بوتڵە خوێن لە کەسێکەوە بۆ کەسێکی تر، ستاندەری جیهانی پشکنین دەردە پشیلەی تیایە یاخود نا؟ لە وڵاتی ئێمە چونکە من human من ئاگەدارم لە وڵاتی ئێمەیا ئەو ستاندەرانەی کە WHO دایناوە لە شەرقی ئەوسەتا لە سلێمانی جێبەجێ ئەکرێت. زۆر باشە ئایا toxoplasmosis تیایە؟ ئەوانەی کە پرسیارەکە وەڵامەکەی بۆ ئەڵقەکانی تر وەردەگرم. لە وەڵام لە جێگایەکی کە وەریگرین باشترە. ئێ ئەمە لە ڕێگەی ئەمە ڕێگای خوێن. یەکێک لەو ڕێگایانەی تر کە هەمان شت لە مرۆڤ بۆ مرۆڤ گوازرێتەوە ئەوەیە کە ئێمە کەسانێک هەیە پێویستیان بە گورچیلە بەخشینە. ئەو کەسەی کە گورچیلەکەی ئەبەخشێ بە بەخشەر ئەگەر هەڵگری نەخۆشیەکە بێ ئەوە یەکێکە لەو ڕێگایانەی کە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ. ئەمە لەو ڕێگا ڕێگاکانی کەش ئەو کەسانی کە لە لابەکانە ئیشەکەن لە تاقیگەی نەخۆشیەکانە ئیشەکەن ئەوەش یەکێکە لەو ڕێگایانەی کە نەقڵە بێ یانی تۆ. کە نەزانن هۆکاری خۆپارێزی بەکار بێنن. کە نەزانن خۆ هۆکاری خۆپارێزی بەکار بێن یەکێک لەوانە دەستکێشە کە دەستکێش ناکا و بایۆپسیەک وەرەگرێ بەشێک لە لە با بڵێین جگەری وەرەگرێ یا بەشێک لە fluid ێک وەرەگرێ فەحسیەکا و ئاگای لێ نییە دەستکێشی لە دەسا نییە بەردەستی ئەکەوێ هەمان شت وەکو باسمان کرد وەکو پیسەکە یا برینێکی بچوکی هەیە یا دەستی نەشتووە و ئەچێ نانەخوا لە ڕێگای دەستێوە هەمان شت دەگوازرێتەوە بۆ مرۆڤەکە بەڵام ڕێگایەکی کەش ئەو جێگایانەی کە با بڵێین ساڵەی لەدایک بوونی هۆڵی لەدایک بوونی مناڵان ئەو جێگایانەی کە ئافرەتەکە تووشی لەبارچوون ئەبێ ئەگەر هۆکارەکە هۆکارەکە toxoplasmosis بێ نەخۆشی پشیلە بێ fluid یانی ئەو شلەمەنیانەی کە لە ئافرەتەکەوە دەرئەچێ ڕێگایەک بێ ئەو کەسانی کە لەوێ ئیشەکەن لەوانەیە لەو ڕێگایەشەوە مرۆڤەکان تووش بن. ئینجا ئەم ڕێگای ئەلێرەیە ببورە گەر ڕاتەگرم ڕێگای گواستنەوەی لە نەخۆشخانەکانی ژنان و مناڵبوونە کە وا ئەکات ئەم ڕێگای کۆتایی کە باست کرد لە ڕێگەی bed ەکەوە ئەگوازرێتەوە یانی bed ێک کە خانمێک مناڵی لەسەر لەدایک بووە نەخۆشیەکەی لەسەر ئەمێنێتەوە یاخود لە ڕێگەی bed ەکەوە یا لە ڕێگەی ژنە تووشبووەکەوە ئەچێ بۆ کارمەند و پزیشکەکان لە کارمەند و پزیشکەکانەوە ئەچێتەوە بۆ نەخۆشیی تر یا لە ڕێی ئامێرەکانەوە. ئێمە ئەتوانین ئەوانەی کە جەنابت وتی هەمووی بە record ێکی تەواو بڵێین. فەرموو. یەکەم، ئەو ئافرەتەی کە دووگیانە و تووشی لەبارچوون ئەبێ. ئەو کەسەی کە دێ مامەڵەی لەگەڵا ئەکا، ئەو شلەمەنیەی کە لە لەشی ئافرەتەکەوە دەرئەچێ، بە بێ دەستکێش مامەڵەی لەگەڵا ئەکا. ئەمە یەکەم. ئەگەر بێ دەستکێش بێ کە لە نەخۆشخانەکانی ئێمە وا نییە. بەڵێ. بەڵێ. ئەگەر دەستکێشەکەشی جاری وایە دڕا و گوێی پێ نایە. ئەبێ تۆ وریا بی. ئەمە یەک. دوو، ئەو جێگای کە لەسەری کەوتووە پاک بە پاکی پاک ناکرێتەوە دوای خۆی. ئەو ئەجهیزە و شتانەی کە بەکا ئەو ئامێرانەی کە بەکار هێنراوە. ئەمانە ئەبێت زۆر بە پاکی پاک کرێتەوە. ئەمە یەک. دووش لە ڕێگای دایکەوە بۆ کۆرپەلە ئەگوازرێتەوە. ئەوەش یەکێکە لە ڕێگا هەرە سەرەکیەکان لە ڕێگای دایکەوە بۆ کۆرپەلە ئەگوازرێتەوە. بەڵام ئینشاڵا ئەو ڕێگایانەش هەمووی چارەسەر و کۆنترۆڵ ئەکرێ. بەڵام کۆرپەلەش کە بۆی ئەگوازرێتەوە ئەوە حەزەکەی بیهێڵین بۆ دکتۆرێکی پسپۆر یا ئەگەر ئەوان ئەهێڵینەوە. دەمەوێت سەرنجتان بۆ ڕابکێشم تاکو شوێنی کە من ئاگەدارم نەخۆشخانەی ژنان و مناڵبوون لە شاری سلێمانی هەڵبەت من ئاگام لە سلێمانی ئاگام لە هەولێر و دهۆک نییە لە ئەهلیەکانیش بەڕاستی زۆر ئاگدار نیم بەڵام نەخۆشخانەی ژنان و مناڵبوون لە شاری سلێمانی یەکێکە لەو شوێنانەی کە ستاندەرەکانی پاکوتەمیزی زۆر بە ئاستێکی بەرز تیا ڕاگیراوە و بەشی کۆنترۆڵکردنی نەخۆشە گوازراوەکان لە بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بە تایبەتی سەرپەرشتیەکات و بە تایبەتی هەوڵەدن کە ئەگەری گواستنەوەی نەخۆشی تیانا کەم بێتەوە. ئەمە وەکو ئەمانەتێکی زانستی و ئەخلاقی بە ئێوە ئاگەیەنم. پرسیاری کۆتاییم. ئەوەی کە تاکو ئێستا زۆر باس کرا لەسەر دەردە پشیلە زیاتر focus ەکەمان یاخود تەرکیزەکەمان هەر لەسەر خانمانە. دایکی دووگیانە، ژنێکە بۆ مناڵەکەی ئەیگوێزێتەوە، لە هۆڵی نەشتەرگەرییە نەخۆشەکە ئەگوازرێتەوە. پیاو تووشی نەخۆشیەکە نابێ؟ هەمان شت بەڵام ئێمە ئەوە ئەگرین بۆیە زۆر باسی ئافرەتمان کرد ئەڵێین ئافرەت نیوەی کۆمەڵە و دایکی نیوەی کۆمەڵەکەی تریشە بەڵام پیاوانیش تووشەبن بەڵام پیاوان چونکە دووگیانیان نییە نیشانەکانیان دە بۆ دوانزە ساڵ دوای ئەوەی کە تووش ئەبن هەڵگرە بن و تووش ئەبن ئینجاری نیشانەکانیان لێ دەرەکەوێت لە خانمانی دووگیانە زووتر خانمی تریش هەر دە بە دوانزەی پێ ئەچێ وەکو پیاو وایە؟ هەندێک کات ئەها ئێمە chronic disease مان هەیە و acute disease مان هەیە. نەخۆشە کورتخایەن و درێژخایەنەکان. لە کورتخایەنەکانە نیشانەکانی زوو هەیە زوو دەرەکەوێ. کە وەکو هەڵامەت و بەڵێ بەڵێ. درەکەیان جار وەکو ئەستووربوونی لیمفا. ئاوسا ئاوسانی هینە یا هەڵامەتە یا سەرێشەیەکە یا ئارەق بوونەوەیەکە بێتاقەتی لەشە جەناب وەرزشوانی کە دوور بێ کە تووش بی هەستەکەی ئێستا نیو سەعات وەرزشی کردووە و کاتە ناتوانی دە دەقەش وەرزش بکەی ئەمانە نیشانەکانن کە لە نەخۆشیە کورتخایەنەکانە بەڵام لە درێژخایەن و ئافرەتیش تووشە بێ. نیشانەکانیشیان تیایە وەکو یەکتری دەرەکەوێت. وەکو یەکتری دەرەکەوێت. بەڵام خانمان کێشەی لەبارچوونی مناڵانیان هەیە وەکو باست کرد لە سا 37 بۆ لە سا 42 هۆکارەکانی لەبارچوون لە نەخۆشخانەکانی ژنان و منداڵبوون ئەمە لە عێراق کراون توێژینەوە. لە عێراق توێژینەوەکە. کە هۆکارەکەی دەردەپشیلە بووە. پیاوانیش تووش دەبن. پیاوان نەخۆشەکەیان بە ژنەکانیان. لە ڕێگای sexual process ەوە سەرجێگا ناگوازرێتەوە ئەوە خۆشبەختانەیە لە ڕێگای لیکەوە ناگوازرێتەوە بەڵام لە ڕێگای خوێن و بەخشینی ئۆرگانێک یا ئەو ڕێگایانەی کە پێش بەڵام ئەگەر لە کاتی سەرجێی کردنا خوێن لە ڕۆشتنە دەکرێت نەخۆشەکە بگوازرێتەوە؟ ئەگەر خوێن خوێن لە ڕۆشتن لە هەردوولا هەبێت؟ بەڵێ ئەوە تۆ ملا یانی با بڵێین ئەتاچیەکەی دەستی لێ ئەیا یا شتێک هەبێ خوێنی ئافرەتەکە بێ یا خوێنی پیاوەکە بێ تۆ سەری شکاوە با بڵێین کە سەری شکاوە و دەست لە بە بێ دەستکێش دەسەخەیتە سەر شوێنی شکاوێکە و خوێنی لێ ئەڕوا تۆ برینێکی وردی هەیە نابینرێ یا نینۆکی کردووە و ئەو شەوە نینۆکی کردووە نینۆک چونکە زۆر کات برینی بچووک دروستەکە دەسەخەیتە سەر برینەکەی لەو ڕێگایەوە توشە بێ ئینجا لە دوایەوەش هەمان شت تۆ دەستت پاک ناشۆیت و ئەچی نان خواردن یانی نانە خۆیت و ئەو شتانە یا سەوزەیەک بەکارێنی ئەوە لەو ڕێگایانەشەوە ڕێگایەکی دروستە بۆ گواستنەوەی نەخۆشیەکە دەردە پشیلە ئینجا لە کۆتاشا با ئێمە ئەو ترسەمان زۆر نەبێ لە پشیلە چونکە پشیلەش ئاژەڵە و پاک و خاوێنی بەکار بهێنرێ ئێمە ئەتوانین بیکەین بە دۆستێکی ماڵەوەشمان هاوڕێ بێ لە ماڵەوە لەگەڵمانە. بەڵێ ئەوەی کە پرسیارە لەسەر ئەوەی کە دەرەنجامەکانی دەردەپشیلە لەسەر ژنان چیە بە تایبەتی ئەو ژنانەی کە لە ماوەی وەچە خستنەوەیان کە بە شێوەیەکی گشتی لە تەمەنی 14 ساڵی دەست پێکات تاوەکو تەمەنی 48 ساڵی بە پێی شوێنەکان و بە پێی تەمەنەکان جیاوازیە لە ناوان کۆمەڵگەکانە پرسیارمان لە پزیشکێکی ژنان و مناڵبوون کردووە، بەڵام خانمێکیش هەیە کە پزیشکی veterinary یە و پێش ئەوەیش پزیشک بێ پشیلەی هەبووە و لە قۆناغێکی ژیانە پێیان وتووە لەوانەیە تۆ دەردە پشیلەو هەبێ بۆیە پشیلەو خۆشەوێ، پشکنینێکیشی کردووە بۆ بابەتە. بینەری ئەوانە بین و ئەگەڕێمە خزمەتتان بۆ کۆتایی بەرنامەکە. پێش ئەوەی کە پزیشکی veterinary ش بووم چەنەها ساڵە کە من پشیلەم بەخێو کردووە و لەگەڵیان تەعامولم کردووە. پێشەوە زۆر قسەمان گوێ لێ ئەبوو کە گوایە پشیلە نەزۆکتەکە ناهێڵێ مناڵت بێ، نەخۆشی پێوەیە، چەنەها شتی تریان باس ئەکرد بەتایبەتیش ئەو نەخۆشیەی کە ئەڵێن دەردە پشیلە. بەڵام کاتێک کە چوومە کۆلێژ و خۆم زیاتر لێکۆڵینەوەم بۆ کرد و لە وانەکانا ئەمان خوێند بم دەکەوت نەخۆشی دەردە پشیلە ئەو نەخۆشیە نیە کە خەڵک بەو جۆرە لێی ترساوە و ئەو ڕاستیەی کە لەناو خەڵکا بڵاوە کە گوایە لە توکەکەی و لە لیکەکەیەوە توش دەبێت هیچ بەو جۆرە نیە کە وا گەورە کراوە تەنها ئەوەیە کە لە ڕێگەی پیساییەکەیەوە نەخۆشیەکە ئەگوازرێتەوە بۆیە کاتێک کە پشیلەیەک بە جوانی بەخێو ئەکەی لەناو ماڵا بەخێویەکەی بە شێوەیەک کە خواردنی پاک بخوات کە گۆشتی کاڵ نەخوات و. و لەژێر چاودێری پزیشکی ڤێتەرنەرییا بێت، ئەو کاتە ئەگەری زۆر زۆر کەمە کە پشیلەکە ببێتە هۆی ئەوەی کە تووشی نەخۆشی دەردە پشیلەت بکات. کاتێک کە لە کۆلێژ بووم مامۆستاکان هەموو جارێکیان وت چونکە ئەو کاتە زۆر زۆر پشیلە نەبوو، خەڵک زۆر پشیلەی بەخێو نەئەکرد و و مەترسیش هەبوو، خەڵک ئەوەنە ڕۆشنبیر نەبوو دەربارەی بەخێوکردنی پشیلە و زانیاریەکانیان بە ئاسانی دەست نەئەکەوت، زۆربەی ئەیوت کە فەحسی تۆکسۆپلازما بکە بزانە هەڵگری دەردە پشیلەیە هەڵگری نیت، چونکە ئەو کاتە لە ڕووی حەپی کرم و چاودێری کردنی ئاژەڵەکانەوە ئەوەنە گرنگی نەدرابوو بە ئاژەڵی ماڵی. بۆیە کاتێک کە فەحسم کرد بە خۆشحاڵیەوە کە negative دەرچوو، بەش مەرجێک چەند ساڵێکی زۆریش بوو لەگەڵ پشیلەیە تەعامولم کردبوو و پێکەوە ژیابووین، بەڵام گرنگترین شت لە بەخێوکردنەکەیا وەک وتم پاک و خاوێنییە و ئەمەی ئەو پەیامە بگەیەنم بە خەڵک کە هەر کەسێک پشیلەی بینی نابێتە هۆی ئەوەی کە مناڵەکەی لەبار بچێت یان مناڵەکەی مناڵێکی کەم ئەندام دەرچێت، نەخێر تەنها بە وریاییەوە مامەڵەیان لەگەڵا بکەن بە تایبەتی لەگەڵ پیسایی پشیلەکە نەک لەگەڵ پشیلەکە خۆی ئەو کاتە ئیشەڵا هیچ کێشەیەکی نابێت. نەخۆشی پشیلە نەخۆشیەکە کە لە ڕێگای مشەخۆرێکەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ لە ڕێگای پیسایی پشیلەوە. ئیتر یان گۆشتێکی نەکوڵاو یان سەوزەیەک جوان نەشۆرابێتەوە لە ڕێگای ئەو شتەوە ئەگوازرێتەوە بۆ مرۆڤ بۆ هەموو کەسێ ئەگوازرێتەوە بە زیاتر نیشانەکانی لە ژنی دووگیانە مەترسی هەیە. لە سا هەشتای ئەم نەخۆشیە نیشانەی نییە. هەندێک کەس نیشانەی هەیە وەکو ئەوەی پلەی گەرمی بەرزە بێتەوە ئەستوربوونی غودە لمفاویەکانی ئێمە پێڵێن لمفەگرێکان ئەوەیش دەرئەکەوێ بە زیاتر لە ژنی دووگیانە مەترسی هەیە مەترسیەکانی ئەوەیە لەبارچوون سەیرەکەی دوو سێ چوار منداڵی لەبارە چێ و نازانێ هۆکار چییە. یان ئەوەیە ئەبێتە هۆکاری ئەوەی کە منداڵەکەی ناتەواو بێ ناتەواو بوونەکەیشی چییە؟ یان سەری گەورە یان سەری زۆر بچووکە یان ئەبێتە هۆکاری هەوکردنی چاوی یان کوێربوونی ئەو منداڵە ئیتر ئەمە نەخۆشیەکەیە چارەسەری زۆر زۆر ئاسانە بەس پێش چارەسەر چی گرنگە خۆمان چۆن ئەپارێزین لە نەخۆشی پشیلە ئەویشە ئەوەیە کە هەموو ژنێکی هەموو ئافرەتێک هەموو کەسێک یەک گۆش زۆر زۆر جوان بکوڵێنێ دوو سەوزە شۆردنەوە زۆر بە باشی یعنی بە ڕێگای بڵێن علمی بشۆرێتەوە و سەحی ئەمە خۆپاراستنە لە نەخۆشیەکە. ژنی دووگیان ئەگەر هەستی کرد کە منداڵی لەبار ئەچێت ئەبێ پشکینین بکات یان کەسێ هەستی کرد نیشانەکانی هەیە ئەبێ پشکینین بکات بۆ ئەو نەخۆشیان پشکینەکەش پشکینێکی ئاسانە لە ڕێگای خوێنەوە ئەکرێت کە نەخۆشەکە ئەڕوات پشکینینی بۆ ئەکەن ئەڵێن هەتە بەس خەڵکی ئێمە تۆزێ شتێک هەیە بە بە غەڵەت تێگەیشتووە ئێمە هەموو کەسێک کە ئەڕوا پشکینین ئەکا پشکینینی دژەتەن IgG و IgM کە سەیرەکە IgG یەکەی positive ە ئەوە نیشانەی ئەوە نییە کە نەخۆشیەکەی هەیە ئەوە نیشانەی هەیە ئەوەیە کە نەخۆشیەکەی توش بووە و بەرگری هەیە ئەو پێویستی بە عیلاج نییە بەس ئەگەر دژەتەنی IgM ەکەی positive بێ ئەوە نیشانەی ئەوەیە کە ئەم نەخۆشە هەڵگرە و پێویستی بە چارەسەرە چارەسەرەکەش ئەوەیە سەردانی دکتۆر بکە بە زووترین کات حتا چارەسەر وەرگێ و کاتیش نابێ دووگیان بێت ئەگەر دووگیانیش بێ دکتۆری دکتۆرەکە چارەسەری ئەکات لەبەر ئەوە خۆ پاراستن باشترین شێوازە بۆ هەموو کەسێ لەوەی کۆرپەڵەکەی تەواو بێ و هیچ مشکلەی نەبێ. دەربارەی دەردە پشیلە بۆیە هاتوینەتە ئەم کلینیکی کە تایبەتە بە پزیشکانی ڤێتێرنەری. پەیامەکەمان ئەوەیە کە هەموو پشیلەیەک پیس نییە، وەک لە درێژای بەرنامەکەمان باس کردوون، هەموو پشیلەیەک دەردە پشیلە تووشی مرۆڤ ناکا و تەنها لە سەیا بیستی دەردە پشیلە لە ڕێگەی پیساییەوە دەگوازرێتەوە. ڕێگاکانی تری گواستنەوە وەک بۆمان باس کردن لە درێژای بەرنامەکە بریتییە لە سەوزە و میوە، چەقۆی گۆشت جنین، خودی گۆشت ئەگەر بە باشی نەکوڵێ و هەروەها نان ئەگەر نانەکە قالۆنچە، مێش یاخود مشکی بەرکەوێت، تەنانەت ئاوی خواردنەوە گەر ئەوانە ئاژەڵێکی تووشبوو بەوانە بەسەریا تێپەڕێت دەکرێت نەخۆشیەکە بۆ مرۆڤ بگوازێتەوە. یەکێکی تر لەو ڕێگایانە بریتیە لە قتووی خواردن، قتووی خواردنەوە گازیەکان کە سەرەکە هەڵبسووت یەکسەر ئیخۆیتەوە، پێشەوە بە ئاو و سابوون بیشۆ ئینجا بیخۆ. ئەم ڕەنگە شینە ئەمایان پەمەییە، پەمەیی هێمایە بۆ خانمان شینیش هێمایە بۆ پیاوان. دەردەپشیلە نەخۆشیەکە تووشی پیاو و تووشی خانمانیشە بێ، بەڵام کۆنیشانەکان و دەرەنجامەکانی زیاتر لە خانمانە دەرەکەوێت بە تایبەتی لە مەسەلەی لەبارچوونی مناڵانە، وەک میوانی بەرنامەکە باسی کرد یەکێک لە توێژینەوەکان دەرخستووە 37% بۆ 42% هۆکارەکانی لەبارچوون لە عێراقا بەپێی یەکێک لە توێژینەوەکان بریتی بووە لە دەردەپشیلە. لەبەرئەوە وا ئامۆژگارەکرێت کە خانمان بە تایبەتی لە کاتی دووگیانیە بە وریایەوە مامەڵە لەگەڵ پیسایی پشیلەیا بکەن و بە وریایەکی زیاترەوە مامەڵە لەگەڵ گۆشت و مریشک و سەوزەشا بکەن. شێوازی شوشتنەوەی سەوزە زۆر زۆر ئاسانە. ئەوەیە کە ئاو و خوێ بەکاربێنە، بەڵام پێش ئەوەی سەوزەکە بکەیتە ئاوەکەوە خوێکەی تێکە خوێکەی تیا بتوێنەرەوە، ئینجا سەوزەکەی دە تا پانزە خولەک تیا بەجێ بێڵە و پاشەوە بە ئاو بیشۆرەوە و ئیتر سەلامەتە بێ بۆ خواردن، چونکە بەم شێوەیە ئەو گەرایەی کە نەخۆشیەکە دەگوازرێتەوە دەتەقێ بەهۆی ئاو و خوێکەوە لە ڕێگەی سەوزەوە، بە نیسبەتی چەقۆوە بە ئاو و سابوون بیشۆ یاخود بە ئاو و ئەوەی کە پێڵن زاهی حاجەت بەوە بیشۆ و هەروەها ئەو چەقۆی کە بۆ گۆشت جنین بەکاری هێنی بۆ مریشک جنین بەکاری مەهێنە و ئەو چەقۆی کە بۆ گۆشت و مریشک بەکاری هێنیت بۆ سەوزە جنین و تەماتە و خەیار جنین و پیاز جنین بەکار مەهێنن کە ئاسانترین ڕێگە بۆ ڕێگە گرتن لە گواستنەوەی ئەم نەخۆشیە بریتیە لە پاک و خاوێنی وەک بۆشمان باس کردن سەرباری هەموو ئەمانە لە سێ کەس لە جیهانا وا چاوەڕوان ئەکرێ کەسێکیان کە دەردە پشیلەی هەبێ. خوا یاربێ ئەڵقەی داهاتووی چارە تایبەتە بێ بە نەخۆشیە زایەندیەکان ئەو نەخۆشیانەی کە لە ڕێگەی سەرجێیی کردن و سێکس کردنەوە دەگوازرێتەوە. هەتا ئەو کاتە هیوادارم هەرگیز پێویستتان بە پزیشک و نەخۆشخانە و دەرمان نەبێ. ڕێز و حورمەتی ئامادەکار و پێشکەشکاری بەرنامە و تەواوی ستافی هونەری و ئیداری دەزگای میدیایی کوردسات قبوڵ بفەرموون. شەو و شەوگارتان شاد. خواتان لەگەڵ.